زانکۆی سلێمانی دەنگۆی ساختەکردنی بڕوانامە و توێژینەوە زانستییەکان ڕەتدەکات، توێژەرێک توێژینەوەی کۆپی کردبێت سزای قورس دەدرێت. ساڵانی ڕابردوو بەهۆی نەبوونی سیستەمێکی ناسینەوەی توێژینەوەکان و گۆڤارەکان زۆرجار دەنگۆی بڵاوبوونەوەی توێژینەوەی ساختە درەنگ ئاشکرا دەکرا، بەڵام لەم ساڵانەی دواییدا بەهۆی پێشکەوتنی گۆڤارەکان و سیستەمی ناسینەوەی گۆڤار و توێژینەوەی ساختە هەڵگرانی بڕوانامەی باڵا ناتوانن لە ڕێگەی توێژینەوەی ساختەوە ئیمتیازات وەربگرن. بەرنامەی تایبەتیمان هەیە کە plagiarism ی پێوترێ ئەو plagiarism ە بەرنامەیەکە ڕەبتە بە ئینتەرنێتەوە ئەو توێژینەوەی بەڕێزای نێرە بۆ ئێمە ئێمە لە ئەیخەینەوە بەرنامەی ئەو کاتە پێمان ئەڵێ ئەگەر ئەو بەڕێزە ئەم کۆپی لەو نەتایجانەی کە خسوێتە ناو توێژینەکەی خۆی خۆیەتی یان ناو لە چ لە چی توێژینەوەی شەوە وەری گرتووە ئەگەر لە حاڵەتێکی وابێ بە تاکید توندترین سزای یاسایی ئەدرێت بۆ نمونە لە لە دەرس وتنەوە دوورەخرێتەوە بۆشی هەیە لە فەسڵ کرێت بەپێی جۆری ئەو ئیشەی کە کردوێتی. هەر خوێنکارێکی ماجستێر و دکتۆرا بۆ مەبەستی کۆکردنەوەی خاڵ یاخود بەرزکردنەوەی پلە توێژینەوەیەک ئەنجام بدات، دەبێت بەپێی ڕێنماییەکانی وەزارەتی خوێندنی باڵا ئەنجامی بدات و لە دوای پشکنین و پێداچوونەوە بۆ توێژینەوەکان دواتر لە گۆڤارە باوەڕپێکراوەکان بڵاوی دەکاتەوە. توێژینەوەی کۆپی ساڵانی زوو زیاتر بەرچاو دەکەوت، بەڵام دەوترێت ئێستا دیاردەکە کۆنترۆڵ کراوە. ئەگەر لەسەر ئەنتەرنێت بێت پێزانین چونکە ئەو بەرنامانەی کە بەکارئەهێنرێت بۆ دیاریکردنی ڕێژەی وەرگرتنی زانیاری لە گۆڤارەکانی کە هەن پێویستە هەموویان لەسەر ئەنتەرنێت هەبن ئەو بەرنامانە ئیشەکانیان ئەوانەیە یەکسەر چێکی ئەنتەرنێت دەکا ڕێژەکەیمان پێڵێ لە چەنە تا چەنەی بردووە بەڵام ئەگەر لە هەشتاکان بێ و نەخرابێتە سەر ئەنتەرنێت تەنها مەگەر موقەیمەکان، هەڵسەنگەنەرەکانی گۆڤارەکان ئەتوانن ئەو ئیشە بکەن. ماوەیەک پێش ئێستا چەند دەنگۆیەک بڵاوکرایەوە لەسەر ساختەبوونی بەشێک لە توێژینەوەکانی زانکۆی سلێمانی کە لە گۆڤارەکاندا بڵاوکراونەتەوە، بەڵام زانکۆی سلێمانی سەرلەبەری ئەو هەواڵانەی ڕەتکردەوە و ڕاشیگەیاند سکاڵا لەسەر ئەو دەزگایانە تۆمار دەکەن کە ناوی سلێمانیان زڕاندووە. پێوەرەکانی هەڵسەنگاندنی گۆڤار و توێژینەوەکان بە فیلتەری زۆردا دەڕوات و زانکۆی سلێمانی رێگە نادات بە تێپەڕبوونی توێژینەوەی ساختە و فیلتەر دەکرێت. ڕامیار عوسمان کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.